سپاس بۆ جەنابتان بەم ناوەختە بەم کاتە کە لە کاتی خۆتان گرتووە ماڵماتان بەجێهێشتوهاتون بۆ پێشوازی من ئەلبەتە تەناوەکو ئیدارەی شار ئاگادارن کە من دوێنێ ئەم کاتانە ڕۆشتوم 12 شەو لە ئەڵەبجەی تازە بە سایرێکی خەتی بەغدا دوێنێ شەو بە درێژایی ئەو شەو هەتا 6:30 بەیانی سەر لە بەیانی من گەشتمەتە بەردەم دادگای ڕەسافەی بەغدا کەەوە دادگای باڵای تاوانەکانی عێراقە لەوێ 5 قازیەک بە سەرپەرشتی چوار قازیەکەیەکە ئەو شاید حاڵنی کە لەوێ حازر بوون هەمووکو شاید حاڵ هەمووکو سکاڵاکار هەمووەکو ئەوەی کەوا دیمەنی ئەم جەلسە و ئەم دادوەریە ببینن خەڵک بەشداری کرد بوو بە غێری شاید حاڵەکان دواتر هەوەکان لە ئێمە وەرگرت دوای وەرگرتی هەوەکانی ئێمە کە ئەمانویست قسە لەسەر ئەو تاوانبارە بکەین ئێمان کرد دەروی هۆڵەکە یەکێکە بانگیانەکردین قازەکە پرسیاری لێکردین لە سەر ئەو تاوانبارە کە ناو قەفەزی تاوانی خۆیە زەلیل بوو سەرشۆڕ بوو ڕسوا بوو یعنی وای لات بوو هەر ئەمڕۆ لەو چەندجارێ مردی بێت مردنی حەقیقی مردنی زەلیلی چکە هەموو شاید حاڵەکان دژی ئەم پیاوە دژی ئەم نامەردە دژی ئەم ناجسنە دژی ئەم مرۆڤ کوژە دژی ئەم خوێن ڕژ و جەلادە و خۆی و دارو دەستەکەیشی ئێمە قسەمە لەسەر ئەوانە کرد بۆیە ئەوانەی کەوا زیرەک بوون پسپۆر بوون لەو بوارە وتیان ئەم پیاوە بە هیچ جۆرێت دەربازبوونی نییە ئەم جارە ئیلا ئەگا بە سزای سەختی خۆی سزای عادیلانی خۆی لە پای ئەو تاوانێکەوە ئەنجامی داوە لەسەر خەڵکی هەڵەبجەکان و خەڵی گەرمانەکان لەسەر ئەو قەتڵ و عامە لەسەر ئەو سزا و لێدان و تعادای ناموس و تعادای شەرەف و قسەوتن بەنەتەوە و ئاین و مەزهەب و ئینسانیەت و کەرامەتی ئێمە بۆیە جەلسەکە دادوەرێکە زۆر بەسەرکەوتووی کۆتایی پێهات دوایەوەی دادوەر 28 کەسی وەرگرت کە ئەم 28 کەسە هەمویان سکاڵای یاساییان تو لەسەر تۆمار کردوە داوای قەرەبووی مادی و معنەوی ئەم خەڵکەی ئەکرد کە کاتی خۆی بەدەست نوکی نێزەی چەک و جەلاد و قامچی ئەم پیاوە کە زەلیل بوون ئازاریان لەدەست چەشتووە ئەم کەسانە داوای مافی مادی و معنەویان لەم پیاوە ئەکرد بۆیە عفو بە ئەم دەرتاوکەم بۆیە جەلسەکە بەو جۆرە کۆتایی پیات کە دواخرا بۆ چواردەی ئەم مانگەی چواردەی پێنجانیەکی هەفتەیەکی تر دواتر ئەوانە ئیشی خۆیانە قازیەکان و لەگەڵ دادوەرەکانە و لەگەڵ ئەم جارە وتەی تاوانبار وەرەگیرێ دوای وەرگرتی وتەی تاوانبار ئەو کاتە ئیقراری تەواوی لەسەر ئەکرێ و بڕیاری کۆتایی لە دەرەنجامەکە ئەدرێ